ژمارەیەك خوێندکاری یەکەم و دووەم و سێمی زانکۆ پەیمانگاکانی ساڵانی 2017 تا 2023 سەردانی بانکی مەڵکەندیان کردووە بۆ وردبینی کردن لە کۆدی بایۆمەتری بۆ دامەزراندن، بەڵام پرۆسەکە سست بەڕێوە دەچێت. بەشێك لەم قوتابیانە، خەڵکی قەزاوناحیەکانی دەرەوەی سلێمانین پاش چەندین کاتژمێر لە چاوەڕێکردن هێشتا کارەکانیان بۆ ڕایی نەکراوە. خوێندکاران گلەییان لە پرۆسەکە هەیە و دەڵێن دەبوو میکانیزمێکی باشتر هەبوایە، چونکە ئەگەر وابێت هەندێکیان بێبەش دەبن لە دامەزراندن. راخۆشە قەرەباڵخیەکە ئیسعاجا یعنی تەلەبەی لێ ئەڵێ لە پێنجەوە لە پێنج و نیوی بەیانییەوە لێرەم لە دوێنێەوە سەرە نووسراوە، ینی هێشتا وەجبەیەکی دوێنێ لە دەرەوەیە. ئەگەر ساڵەکان بەجێ هەر ڕۆژێکاندا بنا باشتر بوو، فۆرمونە 7 بۆ 8 بۆ ڕۆژێک، بۆ ڕۆژی دواتر 19 بۆ 20، ئاوا شتەکە ئاسانتر بوو بۆ ئێمە. لە هەرێمی کوردستان زیاد لە 10,000 یەکەمی دەرچووی زانکۆ پەیمانگاکان مافی دامەزراندنیان هەیە. بۆ چارەسەری ئەم گرفتەش بانکەکانی توی مەلیک و تانجەرۆژ هەمان کاری بانکی مەڵکەندی بۆ خوێندکاران دەکەن. بەڕێوەبەری بانکەکەش دەڵێت پرۆسەکە تا پێنجشەممەی داهاتوو بەردەوام دەبێت و ڕۆژانە تا کاتژمێر 1 دەتوانن کار بکەن، بۆیە ئەو قەرەباڵخیە دروست بووە. بەناو کۆدی بایۆمەتری لە ئێستا تەنها وردبینی ئەکرێ، دوای ئەوەی کە تەعین بوون ئەنجا کۆدی بایۆمەتریەکە وەرەگرن. طبعا عددێکی زۆر زۆرە، تەنها بانکی مەڵکەنیش دەستنیشان کرابوو لە هەموو شوێنەکانەوە، لە پێنجێنەوە، لە کەلارەوە، لە چەمچەماڵەوە، هەمووی ئەهات خەڵکێکی زۆر بوو. طبعا ئێمەشە تا ساعاتێک لە ساعاتێکا سیستەم ئەوەستێ هەر ئەوە ئەتوانین ئەو خەڵکە بەڕێکەن، لەبەر ئەوە هەموو کۆ ئەبووەوە. خوێندکارە یەکەمەکانی سلێمانی گلەییان لە سست بەڕێوەچوونی کارەکانی وردبینی کردنی پرۆسەی بایۆمەتری هەیە. ئەوان هەندێکیان لە بەرەبەیانێکی زووەوە هاتوونەتە بەردەم ئەم بانکە. بۆ چارەسەری ئەم گرفتەش چەند بانکێکی دیکە دیاری کراون، بەڵام بەشێك لە خوێندکاران دەڵێن کە لە دەرەوەی شارەوە هاتوون و داوا دەکەن پرۆسەکە خێراتر بکرێ و کارەکانیان بە زووی بۆ ڕایی بکرێ. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.